بینران و بیسرانی خوشویستی کرد کانالم که تتن باشتین و خزمتن با پیشکش کردین یا رومالی کیتر تایبت به دوائین روداوکاین روشالاتی کردستان و هروها ایران. در گیس که پاول خزمت کاک البرز روین تندین اندامی ریبری حزبی دموکرات. کاک البرز ام که تتن باش و زور سپاس با باشتایی تن. او کاتی ایو همه هاو کاران تن باش زور سپاس با درفتن. هر بجی. کاک البرز بم پسیار و دست پیدا کن دوائین روداوکانی روشالاتی کردستان و هروها ایران چون لیک دادنوا؟ سرته قصه کنم سری ویز دانواندنه بو همو بنمالای سربرزی شهیدان بو همو او قارمانانه همو اوانه که بو شوازه درجه ببردوامی شورش زدن و اویل دستیان هاتو جا هر یکو بجورک هر یکو بشوازه که جیاواز کتوانی و یتی تا استا ببه به شکل شورش رو و او راپرینه تا بو نقطه بگینن که پشکوتنه که زوری بخوا دیتوه و هر وحا هیوای سرکوتنیشی لحر روژ زیاتر دبینین اوی که جگای باس لچندین قناقی جیاواز دا باس لوا دکرا که شورش رو سرحل دانکان براو راوستان دا چند بلام او تا به ایستا نک براو راوستان نچونه بلکو بردوام لگش ادایا تنانت لحر ویسگه اکی او شورش درفتک دا بین ریتا و به شوازک لشوازکان بردوام دا بی اوی که وکو خاله که جوهری ده بی سیر بکن اویه که استا شورش به دجی سیستمی کماری اسلامی بوه به بشک لجیانی خالک خالک به همو شوه اوی که لدستیان دید جا لشوازی جیاواز دا لگل او شورشه دانه و بردوامی به او شورشه دادن اگر به تو لروجانی یکم یعنی یکمین بابلین در کوتی او شورشه مانگرتن بو دواتر به خوپشاندان دواتر به رگبندان دواتر به شیوازی جیاواز بردوامی کرد استا لتنیشت جیانی آسایی که خلق هیتی جیانی که دیکش بردوام اویش جیانی شورش ها و او تکل به جیانی آسایی خلکیش بو و خلق به همو شویگ دریجه بو خباته داد لوانه لشوینک اگر مانگرتن ممکن نبید شوانه رگه بندان درست دبید لشوینک اگر خوپشاندان نکرد دروشم نوسین به باشترین شوه بردوامه لشوینک که امکانی دروشم نوسین نبید رگای دیکه با خلق دبین ریتا و خلق باوش از رگا بردوامی با خوپشاندان کانی خویان دادم بوی اوی اصلاح ما لکردستان دبینین روی کی بردوامی شورش و دیسان و که همیشه او چنده زور باشی نشان داد که کردستان سنگری آزادی خوازانه کردستان سنگری کی گرنگی بدس هنانی آزادیه بو کردستان و تنانت بو همو ایران اوی که چاوروانی دکرا که دبه به نسبت شارکانی دیکی دروی کردستان و تشارکانی ایران به طیبتی شارگورکان که به شوه که برفراوانتر پیوز ببن لوانه لعاص او چاوروانی دا نبن بلام او با معنیش نیه که لوی دجایتی رژیم به تواویس ارکود کرا به تو بردوام نبید اوی که تا استای ما دبینین لازان کوکان یان تناند لهندک شوین بازاریکان و بطی بطی لنوان قطابیانی خوارتر لازان کو به شیوه جیاواز بردوامه لروجانی داهاتو زیاتر شقام دینه تا جوشو و خلقی که زیاتر پیوز دبن تناند اگر به تو سیری او بکن که لو شار گورانه نه بطی بطی شاری چندین میلیونی که چاوروان دکرید خلقی که یک جار زور پیوز به شورش بن اگر به تو ایما خو پشاندانیش نبینین بلام لکردوهی نشاندانی دجایت یکان به اندازه زور بوه که شورش بوه به جیانی آسایی خلقو و اوش لدهاتو دا چارسری لدهاتو دا بابلین
بەرفراوانی زیاتر بەخۆیەوە دەبینێت. بۆیە ئەوەی ئێستا لە شقامی کوردستان بە تایبەتی و بە شێوەیەکی گشتیش لە دەرەوەی کوردستانیش بە شێوەی جیاواز لە هەندێک شوێن زۆر زیاتر لە هەندێک شوێن کەمتر دەبینین، ئەوەیە کە شۆڕش بە کردەوەی بووە بەشێک لە ژیانی خەڵک و ئەو شۆڕشە بەردەوام دەبێت و ئەوانە کاریگەری لەسەر ئەوە دادەنێت کە خەڵک بۆ ئەوەی کە هەرچی زووتر لەو ڕێژیمە خلاص بیت ئیتر هەموو لایەک بێنە دەنگ و هەموو ئەو هەوڵ و هەموو ئەو پیلانانەی کە لە ژوورەکانی ئۆپەراسیۆنی کۆماری ئیسلامی بۆ سەرکوتکردنی ئەو شۆڕشە تا بە ئێستا بەکارهێنراوە، نەک نەیتوانیوە کە شۆڕشەکە سەرکوت بکات، بەڵکو دەبینین شۆڕشەکە بە گەرمیەکی زۆرتریشەوە بەردەوامە. لەلایەکی دیکە لە چلەی شەهیدان ئێمە دەبینین هەر چلەیەک بۆ خۆی سەرەتایەکی دیکەیە، دەستپێکێکی دیکەیە بۆ ئەوەی جارێکی دیکە شۆڕش دەست پێ بکەتەوە کە ئەوەش جێگای سەرنجە. لەو ڕاستایەدا بێئینسافی دەبیت کە من ئەگەر ئاماژەش بە بنەماڵەی سەربەرزی شەهیدان بەتایبەتی لە کوردستان نەکەم، ئەوان سەرەڕای ئەوەی کە ئازارێکی یەکجار زۆر گەورەیان هەیە بە نسبەت لە دەستدانی ئازیزەکانی خۆیان، بەڵام شێلگیرتر لە جاران، بەڵام زۆر نەتەوەییانە، زۆر ئازادی خوازانە، زۆر بە هەستێکی پڕ لە هۆشیاری و لۆژیکەوە شەهیدانی خۆیان بە خاک دەسپێرن و لە کاتی بە خاک سپاردنی شەهیدانی خۆشیاندا ئەو پەیامەی کە پێویستە واتە بەردەوامی ئەو شۆڕشە بۆ ئەوەی سەر بکەوێت و تا ئەو کاتێک کە خوێنی شەهیدان شاد بێت، ڕوحی شەهیدان شاد بێت، باس لێوە دەکەن کە ئەوەش شایانی باس لێکردنە، شایانی پێزانینە و جێگای ڕێزە و هەستی شانازیبوونی هەر کوردێک بە نەتەوەی خۆی بەهۆی بنەماڵەی سەربەرزی شەهیدانەوە. ئێمە زیاتر لە هەموو کاتێک هەستی پێدەکەین و ئەوانەش زیاتر گر بە و شۆڕشە دەدەن بۆ ئەوەی بەرەو سەرکەوتم بچین. بڵێ کاگەلبرز، لەم ڕۆژانەدا کۆمەڵێک لە شۆڕشگێڕانی ڕۆژهەڵات کۆمەڵێک پوستەری نوێیان تەڕاحی کردووە، کۆمەڵێک دروشمیان داهێناوە. بۆ نمونەیەکی لەو دروشمانە ئەوەیە ئێمە ڕۆڵەی پێشەواین بۆ کوردستان گیان فیداین، هەروەها داوایان لە خەڵک کردووە کە لەسەر شەقامەکان لە کوردستان ئەم دروشمانە بڵێنەوە. ڕایەوە لەسەر ئەم بابەتە چی؟ ئەوە یەکێکی دیکە لەو ڕەنگانەی شۆڕش و سەرهەڵدانی ئەو جارەیە کە دەبێ هەڵوەستەی لەسەر بکەین. بەڕاستی یەکەم خۆبەڕێوەبەری و هاوکاری کردنی خەڵک و خۆڕێک خستن بۆ ئەوەی بتوانن خۆپیشاندانەکان و ناڕەزایەتیەکان و سەرهەڵدان و ڕاپەڕین بە گشتی بەڕێوە ببەن جێگای سەرنجە، و ئەوە نیشان دەداد کە ئەوان نەک تەنیا با بڵێین سیاسەتی چاوەڕوانی کردن یان بۆ ئەوەی بزانن کە چی لێ دەدوێ لە ناوە، بەڵکو بە هەموو شێوەیەك هەوڵ دەدەن کە بۆ خۆیان ببنە سەنتەرێکی خۆبەڕێوەبردن بۆ بەردەوامی پێدان بە خۆپیشاندان. لەلایەکی دیکەشەوە ئەو خۆڕێکخستنە، ئەو خۆبەڕێوەبردنە لەگەڵ ناوەندەکانی دیکەی شۆڕش، لەگەڵ بەتایبەتی ڕێخستنی نهێنی حیزبەکان هاوکاری و هەماهەنگیەکی زۆر باشیان دروست کردووە کە وای لێ کردووە جارێکی دیکە ئەو چەندە ئێمە زۆر بە ئاشکرایی ببینین کە خەڵک خۆی لە حیزبەکان بزانیت، خۆی لە شۆڕش بزانێت و پێکەوە ئەو شۆڕشە بەرەو پێش ببەین. ئەوەی کە لەو دروشمانەشدا ئێمە دەبینین تەنانەت لە شێوازی دیزاینی ئەو پۆستێرانە کە ئێمە سەیری دەکەین ڕەنگێکی تەواوی کوردستانی کوردایەتی کە لە مێژووی کوردایەتی ئێمەوە هەڵقوڵاوە دەبینین و بە شێوەیەک دیزاین کراون کە بۆ ئەوەی ئەو دروشمانە ببنە دروشمی هەموو خەڵکی کوردستان. ئەلبەتە ئەوە تەنیا شتێک نییە کە ئەوان هەوڵ بدەن لە ئێستا بەدواوە هەبیت، هەر لە ڕۆژی یەکەمی
او خو پیشان دادن و تنانت من او زور با رونیج دتوانم بلیم لروجی یکمی که کرد بریاری دا بدجی او کماره بوسته توا او رنگی کردایتی و کردستانی بون و آزادی خوازیه ل شورشی نیو خلقی کرد لک دا نبراوه بلکو بردوام گشه کردوه و او گشه گیشتو تا آسته که لئست دا هر کرده که دا چه تا سرشقام خوی ببشگ ل شورشی کرد بگشتی هر ل سرطای شورشکانی میجوی هاوچر خواده زانید هر کرده که دا چه تا سرشقام خوی ببشگ لو نتوه دا زانید که ریشکانی بو میجو چند هزار ساله دا گره توا هر کرده که دا چه تسر شقام خوی ببشک لکومار دا زانید نوی او کسانه که شهید دبن کوماره و خوی لکوماری کردستان دا زانید و آمانجکانی کومارو ناوی پیشوا و آمانجکانی شهیدان ببشک لعرکی خوی دا زانید که بجه بگینید با تنانت اوانیه اما دبینین قطابیانی راهنمایی که دچنه شقام دروشمی قاسملو رگت دریجه های بردوام دلین و یان لو شوینانه که دجمن به همو شوینه که هولی داوه که لکردستان دوری بکاته و یا بپچرنته و دروشمی لهمو کاتک زیاتر کردستانی بون درده کوید هموی اوانه لنا کودا ل بابلین به برنامه درست نبون هموی اوانه بگراونده کی دریجی میجویی و بگراونده کی برفراوانی حستی کردایتی و لهمان کادا بگراونده کی هزری کردایتی لپشته که کاریگری لسر تاکی کردانه و هر بایش لیره دا جره که دیکه ایمه پیویسته اماجه با راستیش بکنید اوی که حزبکان و بطایبتی حزب دموکرات لدرجه او تمنی کوماری اسلامی هیچ کات آلای خباتی لعرز دانن او بلکو هر بشکاویی خباتکی بردوام کردوه دبینین یکک لو فاکتانه که کاریگری لسر خلقه و کاریگری لسر آماده شورشه اگر دبینین او رو کردستان دبه تسرچاوه شورشه لهمو ایران اگر دبینین اوی لکردستان دکرید به نمونه دهن ریتا و للایان شارکانی گوری و کوتاران و شیراز و توریز اگر اوی که لکردستان کراوه او قارمانتیه او برخدانه او خوراگریه بنمالای سربرزی شهیدان و کو نمونه که برچاو دهن ریتا و لخورانیه بلکو حبونی خباد بو بدست هنانی آزادی بدرجایی سالانی رابردو کاریگری لسر حبوه و لهمان کاتیش دا للاین خلقه و که به هوشیاری کی تواوا و آمانجکانی او خباتی انور گرتوه لکردوی جورا و جور بر جسته دبید که او دروشمانی للاین او لوانش بلاو بوتوه رنگک یان با بلین در کوتی او بابته بله او گشتینا کوتایی برنامه کمان کاک البرز روینتن اندامی ریبری حزبی دموکرات دوباره سپاس با بشتایی تا زور رو سپاس با ایوه و هر وحا جرکی دی که او در فتح به پویز دزانم که به همو شیوک همو من پیک و حولی بردوامی او راپرینه بدین تا به آماش دگاد و به بردوامی او راپرینانه همو روژه کماری اسلامی زیاتر لشکان و لروخانی هرچی زیاتر و لروخانی کوتایی نزیکتر دکینه و بویا او حولانه به پیکو بون به لگل یکتر بون باشتر دشت نپیشو و هر با و هیوایش هرچی زودتر او راپرینانه براو سرکوتن برونو سرکوتنی یک جاری بدست بین هر بجی بینرانی خوشویز به امتی هاو کارانم ام برنامه اشمان پیشکش کردن زور سپاس که بینرو بیسر بمون هر بجی